ئەڤڕۆژ و ئەڤدەمێن و بوهار هات و چلە چوو کەت خوار و کۆلە و نەیار بونجی ساڵێ رابردوو سەتەم کار کۆچا داوی سەرڤێ خاکێ ئیرۆدی مێر و مێرخاس و زانا مرن کردنە بەحراوی تۆز و قرێژە نەیار گەمارە سەر کۆلەدار باهۆزە شۆرەشە من دەرکردن دەردۆری وار پاقش بوو ژبن دەستی کۆنێ ڕەشی ڕاخستی ستون و بەرچی تێوی من شکاندن ڤی دەستی مرۆڤ لوارێ داڕە ترسا ناخوێش کەفتارە سەریدا ناخێ تجار ژرۆڤی و سەیارە سیکا ئالامەی رەنگین فەدا لە جوودی و مەتین خویا بوو جۆری سیپان ئارارات و لە هەمرین کوردم مێر و لە هەنگم سەرڤێ عەربێ بدەنگم ژ جیهانێ تەڤیرە ئەزرێ بەر و پێشەنگم